منداڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر ناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یاسەکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتن هەرچەندە ڕێگاکان پڕ کۆسپ و تاڵ بێ ئەی بڕێم هاوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی منم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە نەتناسیون منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەربازی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیم دا دوور مەکەوە هەموو پێکەوە گۆئەبینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاوێیەمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵا بەردەوامم لە شەوانە خەونی منە سەربەست بم لە ژیانە. سباستیان! منداڵانی ئازیز، پیاوەکان لەگەڵ سبستیان توانیان چواردەوری ئەو خانووە بگرن کە پیاوەکە خۆی تیادا حەشاردابوو. ئەو پیاوەی کە بەدوای فڕاندنی منداڵەکانەوە بوو. بەڵام ئەو پیاوە زۆر لەوان زیرەکتر بوو، توانی سبستیان بفڕێنێت و ڕابکات. دامگرە دەی دامگرە وازم لێ بێنە بێل فریام کەوە دامگرە دامگرە دە با ڕابکەین دەی دەی چی بووە دەی با ڕاکەین ئەمە پیاوە دڕندەکەیە تۆ چیتە دەی با ڕاکەین. سبەستیان بەڕاستی سەگەکەت زۆر زیرەکە. ئایا من لە شێوەی پیاوی دڕندە دەچم؟ ئەوان دەڵێن تۆ منداڵ دەفڕێنی و دەیانبەی بۆ شوێنی دوور. ئەوان درۆ دەکەن. نەخێر، من باوەڕ بەوە ناکەم. پێدەچی بێل باوەڕی بە من هەبێت، هەروەها متمانەشم پێ بکات. نەخێر، تۆ بە چاوەکانت فریوت دا. نەخێر، هەرگیز، من وام نەکردووە. ئێمە لە ڕێگەی دڵمانەوە لە یەکتری تێدەگەین، هەر وەکو تۆ و بێڵ. بۆچوونت چییە بێڵ؟ ئەو پیاوە منداڵ دەفڕێنێت؟ ها؟ بیگرە کەمێک ئاو بخۆ. پێویستە ئێمە بگەین بە چیایەکە بێ ئەوەی ئێمە لە ڕێگادا بوەستین. ئەوە تۆ چی دەکەیت لێرە پیپی؟ دەی خێراکە بە دوایدا بگەڕێین ئەگینا لێمان ون دەبێ. لەسەرەخۆ بە کارلۆ، من دڵنیام کە ئەلف شوێن پێکانی ئەوان دەدۆزێتەوە. ئاگاداربە ئەم پیاوە چەک و ئەسپەکەی لێ بردووم دەبێ لێ بستێنینەوە. خەمت نەبێ من دە پیاوت بۆ دەبەزێنم. دەی! ئایا جگە لە ئێستا هیچ کاتێک بەسەر چیا کەوتووی؟ بێگومان من لە تێرینێ ژیاوم. زۆر باشە کەواتە تۆ دەتوانی بەسەرکەوی. ها؟ ئایا ئێمە ئەو چیایە دەبڕین؟ بەڵێ، دەچین بۆ شاری ئیلتاهۆ. نا، من نامەوێ بڕۆم بۆ ئەوێ، نامەوێ. جێ بگرە، دەبێ تۆ ماوەیەک لەگەڵ من بی. بێڵیش ڕێگر نییە لەمە، وە هەروەها تۆش نابی ڕێگر بی لەمە. زۆر باشە، ئەوەی تۆ دەتەوێ وا دەکەم. باشە، لەسەر ئەو بەردە وەرە خوارەوە تاوەکو شوێن پێت جێنەهێڵی. زۆر باشە ئەسپەکە ئێستا دەی ڕاکە دەی. ئێستا ئەوان شوێن پێی ئەسپەکە دەکەون دەی با بڕۆین. باشە تۆ کەمێک بوەستە پێم بڵێ باشە بۆچی ئەو پیاوانە دوای تۆ کەوتوون ها؟ هەندێ جار بە دوات دەکەون سەرەڕای ئەوەی کەسەکی باشی ئێستا لێم تێگەویشتی؟ بێگومان منیش. هەروەها تۆ؟ باشە تۆ بۆچی؟ ها من هیچ. وا خەریکە دنیا تاریک دەبێت. باشە تێگەیشتم بێڵ مەبەستی ئەوەیە کە دنیا تاریک بوو ڕابکەی. پوچی تۆ لە مەبەستی بێڵ تێگەیشتی ئەی وانیە؟ وەرە! پێم بڵێ تۆ دەیان بینی؟ خەریکە دەیان دۆزمەوە. بوەستە بوەستە ئەوە چی دەکەیت لێرە؟ ئەمە شتێکی سەیرە چی سەیرە ها؟ ئێوە لێرە چاوەڕێکەن ها؟ پێم بڵێ ئەوە چی دەکات لێرە؟ من ئەوە نازانم. ئەوان لێرە هاتنەتە خوارەوە. ئەمە شتێکی سەیرە ئەی باشە بۆ شوێن پێکانیان بەرەو سەرەوە دەڕوات. تەنها ئەسپەکە بۆ سەرەوە ڕۆیشتووە. تۆ چۆن ئەمەت زانی؟ شوێن پێیەکان زۆر قوڵ نین، وا دیارە کە بارەکەیان سووک بووە. تۆ کارێکی چاکترت کرد ئەلپ، ها؟ ئێمە کاتمان نییە بۆ ئەم قسانە، دەی با بەدوایدا بگەڕێین، دەی! ئەسپەکان ماندوو بوون، وا خەریکە ڕۆژەکەش ئاوا دەبێت. بە نەفرەت بێ. نیگەران مەبە، ئەوان ناتوانن بە ئاسانی ئەم چیایە ببڕن. لە پاشان هەر دەگەن بە شاری تاهۆ کە خاڵێکی پشکنینی لێیە، هەرگیز لێی ڕزگار نابێت، لە پاشان ئێمە لەوێ دەستگیری دەکەین. کاتێک کە لە چیا دەبی، نابی بهێڵی ئاگرەکە بکوژێتەوە. تۆ لێرە چاوەڕێکە، من دەچم کەمێک دار دەهێنم. باشە سبەستیان؟ زۆر باشە. با ئێستا ڕابکەین بێل. با بڕۆین پوچی دەی با بڕۆین. ئێستا ڕزگارمان دەبێت پوچی ئەمە چییە؟ ها؟ ئەمە چییە؟ فریام کەون فریام کەوە فریام کەوە بێن فریام کەوە فریام کەون تۆ ڕاکە بچی سبەستیان لێرە دوورکەوە سبەستیان دەی دوورکەوە زۆر باشە بەرەو ئاگرەکە ڕاکە سبەستیان. ئەوە تۆی زۆر سپاس بۆ تۆ بێل ئا تۆ باشی هاوڕێکەم ئێستا کەش مەترسە. گە گەورە. ئۆه تۆ برینداری گەورەم لەسەر من چی پێویستە بیکەم ها؟ نابێ گاڵتەت بە چیا بێت هەرچەندە شارەزا بی لێ چونکە چیا پڕێتی لە گورگ لە ورچ. من دڵنیام کە ئەوان لەم شوێنە بوونە دەبوایە ئێمە زووتر بگەین بۆ ئێرە ئێمە زۆر دڵخۆشن کەوا ئەم منداڵەی لەگەڵە بەڵام وا پێدەچێت کەوا ئەم منداڵە لە چیا گەورە بووبێ. ڕەنگە ئەوان خاڵی پشکنینەکانیان بڕیبێ. دەی خێراکەم با لەدەستمان دەرنەچێت ها. چاوەڕێی من بکە من زۆر ماندووم ئای وای ئای. ئەمە خاڵی پشکنینە لە گۆس ئیستیلیا. ئایا هیچ ڕێگایەکی دیکە نییە بڕوات بۆ ئەم شارە؟ نەخێر سبەستیان، ئێستاش با خۆمان بکەینە بە دوو کەسی گاڵتەجا، وەکو باوک و کوڕەکەی. من ڕازیم. ئەم پۆلیسانە ڕەشوەیان پێدراوە لەلایەن چەتەکانەوە. چەتەکان؟ بەڵێ، ئەو پیاوانەی دوای ئێمە کەوتوونە، ئەوانە چەتە و ڕێگرن. ئێمە دەبێت زوو بگەین بە شاری ئیلتاهۆ، بۆیە دەبێت پۆلیسیان لێ ئاگادار کەینەوە. چییە سبەستیان هێشتان باوەڕ بە من ناکەی؟ تکایە باوەڕم پێ بکە سبەستیان. پیاوەکان. سبەستیان تۆ ناچار نی تکایە باوڕم پێ بکە هەوڵدە بۆ جارێک متمانەم پێ بکەی. زۆر باشە ئێستا تۆ دەتوانیت لێرە بڕۆی دەی با کەسی دواتر پێم بڵێ تۆ ناو چیە و لە کوێ هاتووی؟ گەورەم ئێمە دوو گاڵتەجارین و هەروەها ئەوانەی لەگەڵ منن ئەوەش کوڕمە ئەو سەگەشی ئێمەیە دەی با بڕۆین. دوو کەسی گەڵتەجار تێگەیشتم بەڕاستی ئەو سەگە زۆر جوانە وەی وەی چ ئای سبەستیان بێدەنگی بکە. پوچی بێدەنگ بە دەی بێدەنگ بە بوەستە پوچی. هەی بابا ئای بابا هەی. پوچی. پێم بڵێ ئەوە چی ڕوودان لێرە؟ ئاه داوای لێبوردن لێ دەکەم گەورەم ئەو سەگە زۆر برسیە دەمێکە نانی نەخواردوە بۆیە وا دەکا ئەو ئێستا زۆری برسیە. کە ئێستاش با دەم و چاوت ببینم. زۆر باشە گەورەم. باشە ناوت چییە؟ من خۆسێ خۆسێ بێل گەورەم. خۆسێ بێل. ئایا ئەوە کوڕی تۆیە؟ بەڵێ. بەڵام ئەو لە تۆ ناچێ. بەڵێ چونکە ئەو لە من جوانترە. خۆ تۆ ئەوت نەفڕاندووە ها؟ نا هەرگیز، تۆ چی دەڵێی؟ فڕاندنی چی؟ تکایە گەورەم خۆت لێی بپرسە. پێم بڵێ کورە ئایا ئەمە ڕاستە؟ ئەوە تۆ چیتە؟ لە ئێستادا منداڵان زۆر دەفڕێنن باشە دەی بۆچی بێدەنگی قسە بکە دەی ئەوە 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 ئەمە چییە دەی ئەوە باوکمە باشە بۆچی قسە ناکەی ئەوە باوکمە باوەڕم پێ بکە تکایە. باشە تۆ بۆچی ئەم چەکە هەڵدەگری ها؟ ئەمە بۆ کاتی پێویستە گەورەم کاتێک لە چیا دەڕۆین. ڕۆیشتن بەناو چیادا؟ هەندێ جار وا پێویست دەکا ڕێگا بۆ خۆمان کورت کەینەوە هەڵگرتنی ئەو چەکەش پێویستە گەورەم. ئەها. دەمەوێ ئەم جانتایەت ببینم. نەخێر گەورەم داوای لێبوردن لێ دەکەم. باشە بۆچی؟ چونکە ئەمە نهێنی ئیشەکەمی تێدایە بۆیە ناتوانم ئەو جانتایەت پێ نیشان دەم. هەر ئێستا پێمی نیشان دەدەی. تکایە گەورەم وا مەکە وازم لێ بێنە. خێرا پێمی نیشان دە گەنا دەست بەسەرت دەکەم هەر ئێستا. دەی پێڵ ئێستاش دەنگە دەنگ دروست بکە. ئەی بابا کورە لای بە هەی وەی کورە لای بە لای بە وەسیە هەی هەی ئای پێم بڵێ ئەو سەگیان ئێستا بۆ دێنێ دایکی خێرا کە دەی بە نەفرەت بی هەر ئێستا کام سەگە بوەستێنە گەنا دەست بەسەرت دەکەم دەی بوەستێنە. زۆر باشە گەورەم سبستیان. بێل تکایە بمان بورە گەورەم. گەنا ئەم جارە بێتەوە ئێران لەگەر ئەم زۆر سەگە باشە ئەتکوژم. گەورەم با بڕۆین. چەند ناخۆشە سنگێکی وا تووشت بێ لە کەشێکی وا گەرمدا. هه. ئا ئاگدار بن وا خەریکە نزیک دەبینەوە لە خاڵی پشکنینەکە. چیت وت؟ بە دوای لامۆ سیفاردیدا دەگەڕێی؟ بەڵێ بێگومان بێرەدا تێپەڕیوە. بەڵێ، پرچێکی زۆر و هەروەها چاوێکی زەقی هەیە. چاوی زەقە؟ وا دیارە ئەو پیاوێکی ئاسایی نییە، وانییە؟ خێراکە بەڕاستی وەڵامم بدەوە. ئەی! تۆ کێیت بەم شێوەیە هەڵسکۆ لەگەڵ مندا دەکەی؟ باش بزانە کورە، ئێمە لە بنەماڵەی بێتێریانین. چی؟ بەڕێز بێتەریا؟ بێگومان، لە لەمۆن سیفاردی بێرەدا تێپەڕیوە، منداڵێک و دوو سەگیشی لەگەڵدایە. پیاوێک لەگەڵ منداڵێک و دوو سەگ، ئەوانە گاڵتەجاڕن. تۆ بەم شێوەیە کاروبارەکانی خۆت جێبەجێ دەکەی؟ ئاخر من پێشتر ئێم بەڕێز سیفاردیم نەبینیوە، کەسیش پێی نەوتم کەوا ئەوە لەگەڵ دوو سنگە. بەڵێ ئەوە لە خۆیانن، باشە بۆچی ڕێگەت دا بڕۆن ها؟ چی دەڵێی؟ ئێستا کاتی شەڕ نییە، با بچین بە دوای ئەواندا بگەڕێین. دەستم بە باشی بگرە سبستیان گەورەم دەستم بە باشی بگرە زۆر سپاس دەکەم بێل زۆر سپاس بێل و تۆش سبستیان من مەبەستم یارمەتیدانی تۆ نەبوو. چی؟ من هەرگیز پیاوی پۆلیسم خۆش ناوێت. پێم بڵێ باشە بۆ چی؟ لەبەرئەوەی دواتر پێت دەڵێم دەی. زۆر باشە ئێمە دەبێ ئەم چیایە ببڕین چونکە ئەوان بەو نزیکانە دەگەنە لامان هەروەها خواردنیشمان کەم پێ ماوە. پێم بڵێ ئەی ئێستا کە تۆ چی دەکەی ها؟ لەو کاتەی ئێستادا دەبێت بۆ قومار بخۆین سبەستیان دەبێت ئەمانە بخۆی. نا نا. دەی با بڕۆین. پێدەچێت ئەم ڕێگایە زۆر سەخت بێت تۆ لێرە چاوەڕێ بە تا ڕێگایەکی باش دەدۆزمەوە. بێن هەرێسە بەڕەکەین بەڕەکەین ئەم مرۆڤێکی درندەیە بەڕەکەین بەڕەکەین بۆ قومار دەخوات دەی باڕاکەین دەی دەی وەرە لەگەڵم بێن بێل تۆ تێناگەی لێ من من جێڵ دێڵم بەڕاستمە من جێ دێڵم گەر تۆش لەگەڵم نەی هەر دەڕۆم تۆ لەگەڵم نای من وا دەڕۆم ئەو من ڕۆیشتم کێشە نییە ئێستا بێل هەست بە تەنیایی دەکا و لەگەڵمان دێت خۆی بە دوای ئێمە دەکەوێ. بێل، ئەوە تۆی خۆ شاردۆتەوە لە ژێر ئەو گەڵایانە؟ ئەزانم کە تۆی، نابێ وا بکەی، دەی وەرە، ها؟ دەی وەرە دەرەوە، دەی وەرە. فریام کەوە فریام کەون فریام کەون بێل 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 فریام کەوە بێل بێل فریام کەوە بێل بێل فریام کەوە بێل بێل فریام کەوە دەی وای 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 بێل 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 فریام کەوە ئاه بێن ئەو مەترسیدارە لێی دوورکەوە. خوایە فریام کەون وای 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 بێن ئاگاداری خۆت بە. دوورکەوە دوورکەوە لێم دوورکەوە فریام کەون بێل! دەنگی تفەنگ دێت. من دڵنیام کە ئەوانن. بێگومان ئەوان دوور نین لەم شوێنە. کورە دە چاوەڕێکەم بەخوای من زۆر ماندوومە ناتوانم بڕۆم ئای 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 ئێستاش وەرە خوارەوە کۆتایی پێهات وەرە خوارەوە دەی ئەوە چیتە وەرە خوارەوە دەی خێراکە. ئێستا کە ئەوان گیان لە دەنگی تەقەکە بووە خێراکە وەرە خوارەوە. لامۆنت لامۆنت. زۆر خۆشحاڵم کە تۆ سەلامەتی. سبستیان زۆر کاریگەر بوو بە بینینی چاوەکانی لامۆند و زۆر شەرمەزار بوو کە لە سەرەتاوە باوەڕی پێنەکردووە تێڕوانینێکی هەڵەی بۆ لامۆند هەبوو. مناڵە جوان.